سڵاوم کاتەوە هەموو کاتێکتان شاد، بەخێربێنەوە بۆ بەرنامەی کورد کۆنێکشن کە دەتوانن لە کەناڵی NRT شەوە بینەری بن. لێرە لە واشنگتن کاتژمێر 8ی بەیانیە، من هێرۆ زەنگەنەم. ئەژی ساڵح دەمیجەرم سڵاڤ و رێز بۆ وە بینەرن هێژا د کورد کۆنێکشنا ئیرۆ دا ئەم ڕوونی ددن سەر گەلەک مژارین گرینگ د ناڤ دە ژی کارڤدانا سەردانا سەرۆکی ئەمریکا جۆ بایدن بۆ ئاسیایێ، ئاگاهیێن داوی لە دۆر یوکراینایێ و گرژیێن د ناڤەرا ترکیێ و یۆنانستانێ دە. جگە لەم بابەتانەش ڕاپۆرتێکی تایبەتیشتان لەسەر خەڵاتێک بۆ سێ ژنی ئەفغانی پێشکەش دەکرێت. سەرۆکی ئەمریکا جۆ بایدن ڕۆژە دوشەمێ سۆزدا کو هێزێن ئەمریکی دێ تایوانێ بە ئاوایەکی لەشکەری بپارێزن هەگەر چین هەوڵ بدە گراڤێ بە زۆرێ بخە بن کۆنترۆلا خوە، ڤێ یەکێ ژی کو بێژین هشیاری دا و دبێژە ئەمریکا بە ئاگر دلیزە. دە ئاخافتنا خوە یا لە تۆکیۆیێ دە بایدن گەفا چینێ یا li ser تایوانێ تایوانا xweser bi êrîşa Rûsya ya li ser Ukrayna re dan ber hev û bi tundî li ser vê mijarê axivî. Li dor pirsa gelo Washington amade ye ji bo parastina Taywanê beşdarî beşdarîbûneke leşkerî bike, wî bersiv bi eşkereyî da got erê ew pêgiriya me daye. Bêjîn ku Taywanê wekû parêzgeheka serhildêr dibîne û di van demên dawî de fişara leşkerî li ser giravê zêde kiriye, hişyarî da ku Washington lîstikeke metirsîdar dilîze. وەزیری بەرگری ئەمەریکا ڵۆید ئۆستن و سەرۆکی هێزی هاوبەشی ئەمریکا مارک مێلی دەڵێت هەموو هەوڵێک دەدەن بۆ پشتگیریکردنی ئۆکرانیا لە کاتی شەڕ لەگەڵ ڕووسیادا، بەڵام کۆتایی شەڕەکە چۆن دەبێت لەلایەن ئۆکرانیەکانەوە دیاری دەکرێت. ئەم لێدوانانە دوای دووهەم کۆبوونەوەی گروپی پەیوەندیەکانی ئۆکرانیا بوو کە لە ڕۆژی دووشەمە بەڕێوەچوو و لەلایەن ئۆستنەوە میوانداری کرا. ئەم گروپە لە وڵاتانی تایبەت بە یارمەتیدانی ئۆکرانیا لە شەڕی دژی ڕووسیا پێکهاتووە. ئۆستن وتی نزیکەی 20 وڵات پاکێجێکی نوێی هاوکاری ئەمنییان ڕاگەیاندووە. وەزیری بەرگری ئەمریکا گوتیشی زۆرێک لە وڵاتان تەقەمەنی، تۆپخانە و سیستەمی بەرگری کەناراوەکان و تانک و زرێپۆشی دیکە دەبەخشن کە زۆر پێویستن، هەندێکی دیکەش بە پابەندبوونی نوێ بۆ مەشق و ڕاهێنانی هێزەکانی ئۆکرانیا و بەردەوامبوونی سیستەمی سەربازی ئۆکرانیا هاتنە پێشەوە، گوتیشی ئێمە هەوڵدەدەین یەکڕیزی ناتۆ بپارێزین. دە سەردانا خوەیا درۆجی دە بۆ کۆریا باشوور، سەرۆکێ ئەمریکا جۆ بایدن نە تەنێ بال کشاند سەر کۆریا باکور، لێ بەلێ چەکێن ناڤۆکی di gotûbêjên Biden de li paytexta Koriya Başûr her amade bûn. Agahiyên bêhtir di vê raportê de. Demê ku Serokê Amerîka Joe Biden bo seredaneka du rojî gihiştiye Koriya Başûr, êkem rawestiyana wî li bingehekê leşkerî nebû. Lê li Şînê Biden seredana kargeheka çêkirina çipsan kir û ev rawestiyan amaje bi giringiya peywendiyên aboriyên Amerîka bi Asya re dike. Demekî de ku raport behsa wê dikin ku Koriya Bakur çêdbît nêzîk taqîkirineka mezin a çekan encam bidet. Em amade ne bo her tiştê Koreya Bakur bike. Berê nûke jî me hizir kiribû ku em çawa bersiva her tiştekî ku ew dikin bideyn. Ji ber wê yekê bo min ne xem e heke ew wê pêşniyar bikin. Berî nûke Biden û hevtayê wî yê Koriya Başûr amaje bi helwesteke dijwartir beramber Koriya Bakur kirin. Bi vê yekê ew nîşan didin ku çêdbît ew rahênanên hevbeşên mezintirên leşkerî dest pê bikin. Her wisa Biden şansê danûstandinên rastewrast bi Serokê Koriya Bakur ve Kim Jong Un kêm kir. Ew di ser vê dimîne ka ew dilsoz bû yan gelo ew rijd bû. Ev seredan bereva jî du mahîk car dema ku Serokekê Amerîka seredana Koriya Bakur kirî. Li wî demî Serokê berê Amerîka Donald Trump hevdîtineka neplankirî digel Kim rêkxistibû. Ev nîşan didin ku ev pir giringî didin babetî, ev ne li vêrê ne ji bo drama an jî wenekêşanê û ev bi rastî jî dixwazin wegirin giftugoyan û danûstandinên pê bawer û ji dil bi Koreya Bakur re, lê bêdengiya Pyongyang û nebûna her cure bersive bo Biden û Yoon, ez bawer dikim ku ev tenê wê nîşan dide ku an Koreya Bakur ji ber pandemiyê ne amade ye, an jî hez li ser nine ji ber ku hevalbend li ser pêşmercên Pyongyang razî ninin an jî her duyan. Berî Koriya bi cih bihêlît, pisyar ji Biden hate kirin ka wî çi peyam bo kêm heye. Silav, spas. بۆ نوکە بایدن هەوڵ دەدات گرنگیی بە کێشەیەن دی بدات، دەمێک و ئەو سەردانا خۆ بۆ باکووری ڕۆژهەلاتی ئاسیا بەردەوام دکات. سەرۆکی ئەمریکا جۆ بایدن ئەمڕۆ سێشەممە پاش سەردانەکەی بۆ ژاپۆن لە هیندستان کۆبوونەوەی چوارقۆڵی لەگەڵ هیندستان، ئوسترالیا، ژاپۆندا ئەنجامدا. بۆ زانیاری زیاتر لەسەر ئامانجی سەردانەکەی سەرۆک بایدن و کۆبوونەوەکانی لە وڵاتانی ئاسیا دەچینە لای هاوکارمان بەڵێن ساڵح. بەڵێن ماندوو نەبیت. سپاس هێرۆ. هاوکاتی ئەم سەردانەی جۆ بایدن سەرۆکی ئەمریکا بۆ وڵاتانی ئاسیا چ شتێک لە سیاسەتی دەرەوەی ئەمریکادا گۆڕاوە لە پەیوەندی بەو ناوچەی جیهانەوە؟ هێرۆ بەر لە هەموو شتێک ئەمەوێ بڵێم کە لێدوانەکانی سەرۆک بایدن پرسیارگەلێکی ئێجگار قورسی بەدوای خۆیدا هێناوە بەتایبەتی کاتێک کە سەرۆک بایدن جەخت لەوە دەکاتەوە ئەگەر بێت و وڵاتی چین هەنگاوێکی لەشکریانە بنرێ بنێت بەرامبەر بە تایوان ئەوا ئەمریکا بەشدار دەبێ و بە لەشکریش بەشدار دەبێ. ئەڵبەتە ئەمە وا لێک دەدرێتەوە جۆرە گۆڕانێکە لەو سیاسەتەی ئەمریکا بەرامبەر بە وڵاتی چین هەیبووە. پێشتر ئەم سیاسەتەی واشنتن بەرامبەر بە بێژینگ وەها لێک دەدرایەوە کە سیاسەتێکی تەمومژاوییە، سیاسەتێکە نادیارە، لەوانەیە هەندێک فاکتی ڕۆژانە کاریگەریی هەبێ بەسەر ئەو سیاسەتانەوە، بەڵام ئەوەی کە سەرۆک بایدن جەختی لێکردەوە ئەمە گۆڕانێکی زۆر بەرچاوە. بێجگە لەوە با لەبیرمان نەچێ یانی لە کاتێکا کە لە کۆنفرانسە ڕۆژنامەوانە هاوبەشیەکەیدا لەگەڵ سەرۆکی سەرەک وەزیری ژاپۆندا کاتێ پرسیار لە سەرۆک بایدن کرا ئایا چ هەنگاوێک دەگرێتە بەر جیاواز بێ لەو پشتیوانیانەی کە لە ئۆکراینای دەکات ئەگەر شتێک کرا بەرامبەر بە تایوان سەرۆک بایدن ڕاشکاوانە گوتی ئەوە شتێکە جێی جێی قبوڵکردن نییە بە هیچ شێوەیەک و کارێکی نەگونجاویشە ئەگەر بێت و چین هەنگاوێکی لەو شێوەیە بنێ. بەڵێ باشە بەڵێن ئەم پرسەی تایوان لە چ ڕەهەندێکەوە بەستراوەتەوە بە شەڕی ئۆکرانیاوە؟ یانی چۆن بەراورد دەکرێت لەگەڵ ئەو شەڕەدا؟ سەرۆک بایدن بەراوردی شەڕی ئۆکراینای کرد لەگەڵ ئەگەری هێرشکردنە سەر تایوان. یەکێ لەو خاڵانەی کە جەختی لێکردەوە سەرۆک بایدن ئەوە بوو کە دەبێت ڤلادیمیر پوتن سەرۆکی ڕووسیا باجێکی قورس و گەورە و گران بدا لە بەرامبەر ئەو شەڕانگێزیانەی کە لە ئۆکراینادا دەیکات، ئەمەش ئەڵبەتە بەو مەبەستەیە کە سەرۆک بایدن وەکو وەکو سەرۆک بایدن دەڵێ بۆ ئەوەی هیچ وڵاتێک بە وڵاتی چینیشەوە بە هەڵە تێنەگا ئەو جۆرە شەڕانگێزیانە شتێکی پەسەندکراون بە هەڵە تێنەگەن کە هەر کارێکی شەڕانگێزیانە بیکەی بەبێ ئەوەی باجی قورسی لەسەر بدەی تێبپەڕێ. باشە کاردانەوەی چین چۆنە و چی بووە هەتا ئێستا بەڵێن لەسەر ئەو لێدوانانەی سەرۆک بایدن؟ بەپێی بەپێی نوێترین هەواڵەکان هێرۆ ئێستا چین بۆ خۆشی ڕایگەیاند کە ژمارەیەک وەکو بڵێی مانۆڕی سەربازی کردووە، مانۆڕی سەربازی بەوەی کە فڕۆکە جەنگییەکانی خۆی هەڵسانووە بەسەر ئەو ناوچانەی دەریادا لە نزیک ژاپۆن سوڕاونەتەوە لە کاتی کۆبوونەوە چوارقۆڵییەکەی سەرۆک بایدن، ئەمە بێجگە لەوەی کە وەزارەتی دەرەوەی چین بەرسڤێکی ئێجگار توندی دایەوە بۆ لێدوانەکانی بایدن. یەکێک لەوانە ئەوە بوو کە بە هیچ شێوەیەک لەبەردانەواندن ناکرێت لەسەر دوو دۆسێ، یەکەمیان سەروەری وڵاتی چین، دووهەمیشیان یەکپارچەیی خاکی چین، لە کاتێکا کە سەرۆک بایدن خۆی دەڵێت دەڵێت بڕوایان بە یەکپارچەیی خاکی چین هەیە، بەڵام ئەوەی تایوان لە ڕێی هێزی سەربازییەوە داگیر بکرێت، ئەمەیان شتێکی قبوڵ نەکراوە. بەڵێ سپاست دەکەین بەڵێن لەگەڵماندا بووی. سپاس بۆ تۆ. دەنگێ ئەمریکا، چاڤکانیەکا پێ باوەریا نوچە و ئاگاهیان. Bi rêya malper û platformên mîdya civakiya Dengê Amerîka, bala xwe bidin pêzanîn û nûçeyên cîhanê. سەرۆکێ ئوکراینایێ ڤلۆدیمێر زێلێنسکی roja duşemê got, Rûsya ji destpêka şer ve nêzîkî 1500 êrîşên mûşekî li Ukraynayê kirine. Di axaftina xwe ya êvarê de wî got, ji destpêka şer ve 1474 êrîşên mûşekî ji aliyê hêzên Rûsî ve hatine kirin û zêdetirî 2000 mûşekên cuda di nav di wan de jî li wan hatine bikaranîn. Zelensky bi helkefta sê mehana destpêkirina şer got ku çar mûşekan 87 kes li bajarokê Desna ku 55 kîlometran li bakurê Kiyêvê ye kuştin û Rûsan niha hêzên xwe li bajarê Donbasê kom kirine û hewl didin hemû jiyanê têk bibin. Zelensky got, Hefteyên pêş ên şer dê dijwar bin û divê em ji vê yekê re haydar bin. Lê belê ji bilî têkoşîna tekoşînê ti alternatîva me nemaye. Şer bikin û bi ser bikevin. Wî herwiha tekez kir ku ew berdewam e li ser xebata ji bo zêdekirina fişarê li ser Rûsyayê û xema sereke ew e ku Ukrayna bi berdewamî çek û cebilxaneyan hevkaran wergire. دیپلۆماتکارێکی دێرینی ڕووسیا لە ئۆفیسی نەتەوەیەکگرتووەکان لە ژنێڤ دەستی لەکار کێشایە و وتی دەست بە هەست بە شەرمەزارییەکی زۆر دەکات لەسەر داگیرکاریەکەی سەرۆکی ڕووسیا ڤلادمیر پوتن لە ئۆکرانیا. لە ناڕەزایی دەربڕینێکی دەگمەندا لە نێو پێکهاتە دیپلۆماتیەکەی ڕووسیادا بۆریس بۆندارێڤی تەمەن 41 ساڵ لە نامەیەکدا بۆ باڵیۆزی ڕووسیا گینادی گاتۆلیڤ دەستلەکارکێشانەوەی خۆی ڕاگەیاند، دواتر پەیامێکی توندی بڵاوکردەوە و تیایدا سەرکۆنەی جەنگەکەی ڕووسیای کرد لە ئۆکرانیا. بۆنداریڤ وتی، جەنگە دوژمنکارییەکە کە لەلایەن پوتنەوە دژی ئۆکرانیا هەڵگیرسا، لە ڕاستیدا دژی سەرانسەری جیهانی ڕۆژئاوا هەڵگیرساوە، نەک تەنها تاوانە دژی گەلی ئۆکرانیا، بەڵکو ڕەنگە جدیترین تاوان بێت دژی گەلی ڕووسیاش. ئەو گوتیشی، ئەوانەی ئەم جەنگەیان ویستووە تەنها یەک شتیان دەوێت، ئەویش مانەوەیانە لە دەسەڵات بۆ هەمیشە، ژیان لە کۆشکە بێتامەکاندا، گەشتکردن بە کەشتیە گرانبەهاکان و چێژ وەرگرتن لە دەسەڵات و پارێزراویەکی تەواودا. هەتا ئامادەکردنی ئەم هەواڵە گوتەبێژی باڵیۆزخانەی ڕووسیا وەڵامی ئاژانسی دەنگوباسی ئەسۆشیەیتی لەسەر ئەم پرسە نەداوەتەوە. سەرۆکێ پۆڵەندایێ سەردانەکە ku berê nehatibû ragihandin bo paytexta Ukraynayê dike û di perlemana wî welatî de piştgiriya xwe nîşan dide û Serokê Amerîka Joe Biden jî pakêteke alîkariyan ya mezin ji Ukraynayê re îmze dike di demekê de ku Rûsya êrîşên xwe yên li ser herêma Rojhilatê Donbasê berdewam dike. ڕووسیا بانگەشەی سەرکەوتن دەکا لە گرتنی شاری بەندەری ماریۆپۆلی ئۆکرانیا، ئەمەش لە کاتێکدایە کە گەماڕۆدانی نزیکەی سێ مانگی ئەو شارە بەشێکی زۆری شارەکەی وێران کردووە و هیچی لێ نەماوەتەوە. گرتنی ماریۆپۆل گەورەترین سەرکەوتنی هێزەکانی ڕووسیایە لەوەتای هێرشی ئەو وڵاتە لە مانگی دووەوە بۆ سەر ئۆکرانیا، لە هەمانکاتیشدا وەزارەتی بەرگری ڕووسیا بانگەشەی سەرکەوتن دەکا لە لێدانی هێزەکانی ئۆکرانیا لە ڕێگای هێرشی ئاسمانییەوە لە ڕۆژهەڵات و باشووری ئۆکرانیا. هەموو ئەمانەش هاوکاتی گەشتەکەی سەرۆکی پۆڵەندا ئاندرێ دودایە بۆ کیێفی پایتەخت بۆ کۆبوونەوە لەگەڵ ڤۆلۆدیمیر زێڵێنسکی سەرۆکی ئۆکرانیا و بۆ لێدوان لە پارلەمانی ئەو وڵاتە. دودا هانی ئۆکرانییەکانی دا کە بەردەوام بن لە شەڕەکە و تەسلیمی داواکارییەکانی ڕووسیا نەبن. سەرۆکی پۆڵەندا یەکەم سەرکردەی بیانییە کە لە دوای دەستپێکردنی شەڕەکەوە لە پەرلەمانی ئۆکرانیا لێدوان بدا. سەرۆک بایدن کە لەم ڤیدیۆیەدا دەبینرێت خەریکی گەشتکردنە بۆ سەردانیکردنی سەرکردەکانی ئاسیا، ڕۆژی یەکشەممە پاکێجێکی نوێی 40 ملیار دۆلاری هاوکاری سەربازی و مرۆیی بۆ ئۆکرانیا واژۆ کرد. هەروەها ڕۆژی شەممە ڕاوێژکاری باڵای سەرۆکی ئۆکرانیا هەموو هیوایەکی بۆ ئاگربەست ڕەتکردەوە و گوتی ئۆکرانیا خاکەکەی ڕادەستی سوپای ڕووسیە ناکا، ئەمەش ئاماژەیەکە بۆ ئەوەی کە ئەم شەڕە هێشتا زۆری ماوە کۆتایی پێ بێت. ئەم بابەتە بۆ پوتن درێژخایەنە. دوای ئەوە دێ ئەو لە ناوچەکانی دیکەی ئۆکرانیا نەیتوانی سەرکەوێت. بۆیە لە ئێستادا بە ڕوونی سەرنجی لەسەر ڕۆژهەڵاتی ئۆکرانیایە. پێم وایە سەرەتا ئەو ویستوێتی کیێڤ بگرێت و حکومەت هەڵبوەشێنێتەوە و کەسێکی دەستەمۆی خۆی وەک سەرکردەی ئەو وڵاتە دابنێت، بەڵام لە ئێستادا ناتوانێت ئەوە بکات و پێم وایە هەموو هەوڵێک دەدات کە لە ڕۆژهەڵاتی ئۆکرانیا نەدۆڕێت. شەڕی ئۆکرانیا ئۆرووپاشی هەژاندووە و وڵاتانی بێلایەنی فنلاند و سوید ڕۆژی چوارشەممەی ڕابردوو داوای ئەندامێتیان لە ناتۆدا کرد. ڤلادیمیر پوتین سەرۆکی ڕووسیا ڕایگەیاندبوو کە ئەگەر ئەو وڵاتانە ببنە ئەندام لە ناتۆدا، ئەوا چەکی ناوکی لە ناوچەکەدا جێگیر دەکا. ئێمە وەک ئەمریکا پێویستە ئەوە بەبیر بهێنینەوە کە رووسیا و کۆریای باکوور ئەو دوو وڵاتەن لە راستیدا چەکی ناوکیان لە ساڵانی 1940 ەکاندا بەکارهێناوە و دەبێت بزانین چەند وێرانکەرن و دەبێت هەموو شتێک بکەین کە لە تواناماندا بێت بۆ دڵنیابوون لەوەی ئەوە دووبارە نەبێتەوە، بەڵام دەبێت ئەوەش بزانین چەکی ناوکی بەشێکە لە جبەخانەی پوتن و دەبێت ئەو ئەگەرەش لەبەرچاو بگرین کە لەوانەیە بەکاری بهێنێتەوە. تورکیا دژایەتی خۆی لەمەڕ ئەندامبوونی فینلاند و سوێد لە ناتۆدا ڕاگەیاندووە و ئاماژەی بە کۆمەڵێک نیگەرانی کردووە سەبارەت بە ئاسایشی نیشتمانی. شەممەی ڕابردوو ڕەجەب تەیب ئۆردوغان سەرۆککۆماری تورکیا لەگەڵ سەرکردەکانی سوێد و فینلاند گفتوگۆی کرد و تاوەکو ئیستا هیچ شتێک یەکلایی نەکراوەتەوە و سوێد و فینلاند هەردووکیان پێشوازیان لە گفتوگۆکە کرد. ئەندامێتی لە ناتۆدا پێویستی بە کۆدەنگی هەموو ئەندامانی ناتۆ هەیە و گەلانی ڕۆژاواش دەڵێن چاوەڕوانی داواکاری نوێی زۆرتر دەکەن بۆ ئەندامبوون لە ناتۆدا. لەلایەکی دیکەشەوە لە بەشێکی ناوچەی کیێڤ کە لە مانگی دوودا بەهۆی پێشڕەوی هێزەکانی ڕووسیاوە وێران کرابوو، دانیشتووان خەریکی گەڕانەوەن و دەستیان کردووە بە ئاوەدانکردنەوەی ناوچەکە. ئێمە هەموو شتێک نۆژەن دەکەینەوە و وەک پێشتر دەژین. ئێمە نەتەوەیەک نین کە لە سەختی بترسین، بەڵام ئێمە خاکەکەمان نادەین. ڕووسیا خەون بە پارچەیەک لە خاکەکەمانەوە دەبینێت، بەڵام بەدەستی ناهێنن. کاتێک کارەبا هەڵکرایەوە و گڵۆپەکان داگیرسان، ئەم دوکاندارەش بەڵێن دەدات دوکانەکەی سەرلەنوێ بکاتەوە. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دی سیەوە هەر دوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان. لەگەڵمان بن. سەرۆکی تورکیا ڕەجەب تەیب ئەردۆغان ڕۆژی دووشەممە ڕایگەیاند وتووێژەکان لەگەڵ سەرۆکوەزیری یۆنان کریاکۆس میتسۆتاکیس ڕادەگرێت و کۆبوونەوەیەکی سەرەکی لە نێوان حکومەتانی هەردوو وڵاتدا هەڵدەوەشێنێتەوە و ڕابەری یۆنان بە دژایەتیکردنی تورکیا تۆمەتبار دەکات. لە وتارێکی تەلەفیزیۆنیدا دوابەدوای کۆبوونەوەی لەگەڵ کابینەی ئەردۆغان یۆنانی دراوسێی تۆمەتبار کرد بەوەی پەنا دەدات بە پشتیوانانی فەتحوڵڵا گولەنی بنکە لە ئەمەریکا کە تورکیا دەڵێت دەستی هەبووە لە هەوڵی کودەتا سەرنەکەوتووەکەی ساڵی 2016 دا. ئەردۆغان گوتی لەم ساڵدا پێویست بوو ئێمە کۆبوونەوەیەکی ستراتیژی ئەنجام بدەین، ئیتر کەس بە ناوی میتسۆتاکیس لە کتێبەکەیدا من کتێبەکەی مندا نەماوە، من هەرگیز قبوڵ ناکەم دیدارێکی لەو شێوەیە لەگەڵ ئەودا هەبێت، چونکە ئێمە لەسەر هەمان ڕێگا دەڕۆین کە وەک چۆن سیاسەتمەداران سیاسەتمەدارانی کە بەڵێنەکانیان دەپارێزن و ڕەوشتیان هەیە و شەرەفمەندن. Di derbarê girjiyên dawî di navbera Tirkiye û Yûnanistanê de niha hevkara me Ozlem Yasak ji Navenda Nûçeyên Dengê Amerîkayê bi me re ye. Dem baş Ozlem, ev nakokiyên di navbera Tirkiye û Yûnanistanê de çima niha derketine pêş û çima Erdogan helwesteke wiha tund li dijî Yûnanistanê dide? Belê Salih, li gor pispor û çavdêriyên siyasî dibêjin ku ev bertekek bi vî rengî bi rastî ji Erdogan dihat çaverêkirin piştî ku rêberê Yûnanî hefteya borî serdana kî serkeftî li Washington DC'yê pêk anî. Serokwezîrê Yûnanistanê Mitsotokis di şanzdeh mehê de, şanzdeh gulanê de Serdanek serdana Washington DC kir bo çar rojan, ev serdana Mitsotakis bi gelek serkeftî derbas bû, wek mînak li Qesra Spî Serokê Amerîka Joe Biden mazûvaniya wî kir, her wiha ew beşdarî gelek aheng û civînên girîng bû. Eger em li encamên Destpêkê yên serdana Mitsotakis binêrin, di navbera Amerîka û Yûnanistanê zêdetirî deh peymanên bazirganî, enerjî û berivaniyê hate îmzakirin. Her wiha li gor pispor û çavenêran ku bi fermî nehatine piştrastkirin tê gotin ku ev serdana Mitsotakis Erdogan gelek eciz kiriye ji ber ku gelek encamên berbiçav yên serketî bo Yunanistanê derketiye pêş û her wiha Mitsotakis di civîna xwe ya bi Biden re giliyên Tirkiyê kiriye bi taybet jî ser kiryarên alozdar ku ew wisa bi nav dikin li Derya Spî û li ji Biden xwestiye ku fîkarên Yunanistanê de alîkariya Yunanistanê bikin bi taybet. ku jî tê çaverêkirin ku di demekî kin de Almanya şeş keştiyên bin av bifiroşe Tirkiyê, Mîtosakîs xwestiye ku ev were astengkirin. Her wiha Navendbûna enerjiyê dema ku welatên Ewropî dixwazin ji girêdabûna Rûsyayê xwe xelas bikin û navendek nû ya enerjiyê ava bikin, Yunanistan di wî warî de jî derdikeve pêş û ev mijarana hemû Erdogan gelek eciz kiriye û ev bertekên tund nîşan daye. Belê Ozdem Yasak ji navenda nûçeya me re bûyî gelek spas. چاوی واشنتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرم و گوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەی ئەمریکاوە لەگەڵمان بن. ئاسۆی ئابووری ئەمریکا بە شێوەیەکی نائاسایی نادیارە لە کاتێکدا شەڕ لە ئۆکرانیا بەردەوامە، نرخی کاڵاکان بەرز دەبێتەوە و بانکی فیدراڵی دەست دەکات بە هەڵمەتێک بۆ کەمکردنەوەی هەڵاوسان بە بەرزکردنەوەی ڕێژەی قازانج. پانێڵستەکان لە میانەی دانیشتنێکی کۆڕبەندی ئابووری جیهانیدا ڕۆژی دووشەممە لە داڤۆس ڕایانگەیاند کە نادڵنیایی بازاڕە دارایەکان دەهەژێنێت و بڕیارەکانی وەبەرهێنان بۆ بازرگانەکان ئاڵۆز دەکات. ئادێنا فارنماند، سەرۆکی کۆمپانیای ناسداق دەڵێت بانکی فیدراڵی ئەمەریکا ڕووبەڕووی کارێکی قورس دەبێتەوە بۆ بەرزکردنەوەی ڕێژەی کارەکان بە ئەندازەی بەرزترین هەڵاوسان لە ماوەی چوار دەیەی ڕابردوودا. جیگرا سەرۆکی ئەمریکایە کاملا هەرس دبێژە کو بارێکی دنێ شیرێ زارۆکان دێ ڤێ هەفتەیێ بگهێژە. ئەڤ یەک تێ پشتی کو بالەفرەکە لەشکەری ڕۆجا یەکشەمێ تێرا بێهترین نیڤ میلیۆن شوشەیێن شیرێ زارۆکان گیهاند باژارێ ئیندیاناپۆلیس پایتەختا ویلایەتا ئیندیانایێ. ئەو یەکەمە د ناڤ چەند گەشتان دە کو پێشبینە ژ ئەوروپایێ بێن دا کو کێم بونا هەیی داگرن و دێ و باڤ زارۆکên xwe têr bikin. Serok Joe Biden destûr da ku balafirên hêzên ezmanî ji bo hewldana bi navê Operation Fly Formula bi kar bînin ji ber ku firinên bazirganî tune bûn. Kêmbûna şîrê zarokan li seranserî welêt tê piştî girtina mezintirîn kargeha berhemhênana navxweyî ya li Michigan di Şibatê de ji ber pirsgirêkên ewlehiyê. لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە بەردەوامین لەسەر ئەم بەرنامەی ئەم کاتژمێرەمان. بەلێ شەڤا بۆری چەکدارên رێخستنا تەرۆریست داعشê êrîş li Kerkûk û Diyala û Mûsilê pêk anîn, di encamê de hejmarek kes kuştin. Ji bo agahîn bêhtir di vê derbarê de derbarê van êrîşan de niha peyamnêrê me li Kerkûkê Dilşad Enwer bi me re ye. Dem baş Dilşad, em êrîş çawa bûn, key bûn û li ku bûn? بەڵێ زۆر سوپاس، دیارە شەوی ڕابردوو هاوکات لەگەڵ خراپی کەش و هەوا و خۆڵبارینە داعش لە چەندین قۆڵەوە هێرشی ئەنجام داوە بەتایبەتی لە سنووری ناوچەی بەشیری باشووری کەرکووک و لە گوندی ئیسڵاحی سەر بە ناحیەی جەلەولای پارێزگای دیالە و لە مووسڵ و لە ناوچەی قەرەتەپەی پارێزگای دیالە، بەڵام ئەو هێرشانەی کە لە ناوچەی بەشیر و لە گوندی ئیسڵاح ئەنجامی دان ئەتوانم بڵێم دوو هێرشی زۆر چڕ بوون قوربانی زۆریان لێکەوتۆتەوە بەتایبەتی لە گوندی ئیسڵاح هەتاکو ئێستا شەش کەس کوژراون و نۆ کەسیش بریندار بوون و لە نێو کوژراوەکاندا پێنج کەسیان ئەندامی دوو خێزانن و یەک کەسیان ئەندامی هێزە عێراقیەکانن و لە نێو بریندارەکەش دوو کەسیان سەر بە هێزە عێراقیەکان نۆیان هاوڵاتی مەدەنین و لە ناوچەی بەشیریش شەش کەس کوژراون کە بەپێی زانیاریەکانی ئێمە چواریان جوتیارن و دوویان سەر بە هێزە ئەمنیەکانن، بەڵام ئەوەی کە شانەی ڕاگەیاندنی عێراقی بڵاوی کردووەتەوە باس لەوە کەن کە هەر شەش کەسەکە هاوڵاتی سڤیلن. بۆیە ئەوەی کە لە شەوی ڕابردوو ڕوویدا لە ڕاستیدا کە ئەتوانم بڵێم هێرشێکی کەم وێنە بووە لە ماوەی چەند مانگی ڕابردووە کە داعش ئەمشەو ئەنجامی داوە بەتایبەتی کە هێرشەکان لە ماوەیەکی دیاریکراو لە کاتێکی دیاریکراو لە تەوقیتێکی دیاریکراودا بوون و لە هەموو ناوچەکانیش قوربانی هەبووە، ئەکرێ بڵێین هێرشەکانی شەوی ڕابردوو سەلماندی کە تاکو ئێستا داعش پلان و ئاگایان لە یەکترییە و بە ئیعازی سەرووی خۆیان. هێرشەکان ئەنجامەدەن و ڕەتیان پێکەوە ماوە و تاکو ئێستاش بە پێی پلانی خۆیان هێرشەکان ئەنجامەدەن. باشە دلشاد حکوومەتە عێراقێ یانی هێزێن عێراقی چ دڤێ دەربارەی دا چ بەرسڤ دان حکوومەت چ هەلوەستا یانی نەرینا وان چییە؟ بەڵێ حکوومەتی عێراقی دوێنێ شەو کە هێرشەکان ئەنجام دراون بە تایبەتی لە قۆڵی ئیسڵاحەوە ئەتوانم بڵێم ئەوانەی کە بەرگریان لە خۆیان کردووە هاوڵاتیە سڤیلەکان خۆیان بوون ئەگینا هاوکات وەک ئەوەی کە فەرماندەکان بە ئێمەیان وت هاوکات لەگەڵ پەلاماردانی هاوڵاتیە سڤیلەکان بە تایبەتی کە چوونەتە ماڵەوە بۆیان هاوکات لەگەڵ پەلاماردانی ئەواندا پەلاماری هێزە عێراقیەکانیش دراوە من ئەوێ ئاماژە بەوەش بکەم ئەو دوو شوێنەی کە پەلامار دراون گوندی بەشیرە کە دانیشتوانەکەی تورکمانی شیعە مەزهەبن، واتە هۆکاری بە ئامانجکردنیان لەلایەن داعشەوە شیعەبوونیانە، بەڵام ئەمانەی ئێرە گوندی ئیسڵاح جیاوازیەکە ئەوەیە کە داعش گومانەکەن کە ئەم عایلانە هاوکاری هێزە عێراقیەکان بکەن و زانیاریان لەسەر بدەنە هێزە عێراقیەکان بۆیە هێرشەکەیان ئەنجامداوە، واتە هێرشەکان بۆ دوو ئامانجی جیا ئەنجامدراون. ئامانجەکە لە سنووری جەلەولا ئەوە بووە کە بە گومانن لەوەیان کە ئەمان هاوکاری هێزە عێراقیەکان بکەن، لەوێش هۆکارەکەی ئەوە بووە کە ئەوان تورکمانی شیعە مەزهەبن، بەڵام لە کاتی ئەنجامدانی هێرشە عێراقەکە لە کاتی ئەنجامدانی هێرشەکەی داعشدا هێزە عێراقیەکان نەڕۆیشتوون بە هانایانەوە، بەڵکو لە هەمان کاتدا پەلاماری خۆشیان دراوە، واتە بە تایبەتی لە شەواندا زۆر جار هێزە عێراقیەکان کە کەش و هەوا خراپە تەنها ئەوەندەیان پێکرێ کە خۆیان ئەپارێزن لە نێو بارەگاکانیان ئەمێننەوە و سەنگەرەکانی خۆیان ئەپارێزن، بۆیە زۆر جار داعش لە حاڵەتی خراپی کەش و هەوا ئەتوانم بڵێم دەستی کراوەیە بۆ پەلاماردانی گوند و ئەو شوێنانەی کە خۆی ئەیەوێ، بەڵام زۆر جار هێزە عێراقیەکان لەم حاڵەتە. ئەرێ چ ئاگاهی هەنە کە داعش لە کود لە چ شوێنێک تێن یانی چ چ ئەو هەنە بۆ وان بنکە لە نزیکی هەرێم لە ناو لەو ناوچەکان چ بنگەه بۆ داعش هەنە کە بروا هەبی کە ئەوە لەوێ دێن؟ بەڵێ داعش کۆمەڵی ناوچە هەن بە ڕوونی داعشیان تێدایە بۆ نمونە چیای قەرەچوغە، حەمرینە، باشوور و ڕۆژاوای کەرکوکە، ناوچەکانی دەوروبەری دیالەیە، ناوچەی نەدایە، سەڵاحەدینە، ئەنبارە، هەموو ئەم ناوچانە خۆ تاکو ئێستا داعش تێیاندا بنەبڕ نەبووە، هەموو ئەمانە شوێنی بیابانە، شوێنی زۆنگاوە، شوێنی ناوچەی دوورە دەستە، هەموو ئەمانە شوێنێکن کە مۆڵگە و بنکە و بارەگای چەکداری داعشی تیایە، ئەو ناوچانە ناوچەی فراوانن بە هێزی عێراقی بە ئاسانی کۆنترۆڵ ناکرێن، بە تایبەتی کە هێزەکانی داعش بڵاوەیان کردووە بە مەفرەزەی بچوک بچوکی پارتیزانی، ئەوان بە مەفرەزەی بچوکی پارتیزانی ئەسوڕێنەوە و هەر بە مەفرەزەی بچوکی پارتیزانیش دەسەوەشێنن، بە تایبەتی ئەوەی کە ئێمە مەعلوماتمان هەیە هەر سەرجەم ئەو هێرشانەی کە شەوی ڕابردوو ئەنجام دراون، ئەو چەکدارانەی کە پێی هەڵساون لە هەموو ناوچەکان ژمارەیان لە شەش چەکدار تێپەڕ نەکردووە. بەلێ دلشاد ئەنوەر پەیامنێرێ مە لە کەرکوکێ گەلەک سپاس بۆ ڤان ئاگاهیان. نوێترین هەواڵ و زانیاری. خێرایی و متمانە. لە فەیسبووکی دەنگی ئەمریکا. پرۆژەی پەیامی پردی ئاشتی و گوڵی ئاشتی لە فینلاند پرۆژەیەکە کە لەلایەن کوردێکەوە داڕێژراوە. ئەم پرۆژەیە بە ڕێگای قوتابیانەوە ئاشتی بڵاو دەکرێتەوە و وەزیری پەروەردەی فینلاندیش بەشداری لەم پرۆژەیەدا کردووە. ڕەسوڵ خوڕەم ڕۆژنامەنووس و دەرهێنەری فیلمی بەڵگەیی خاوەن بیرۆکەی پرۆژەکەیە کە ئێستا بە ڕێگای سکایپ لەگەڵماندایە. سەرەتا بەڕێز خورەم سوپاست دەکەین کە لەگەڵماندای. دەمەوێت لەو پرسیارەوە دەست پێ بکەم، باسێکی ئەم پرۆژەیەمان بۆ بکە، بیرۆکەی ئەم پرۆژەیە چۆن هات و پرۆژەکە چییە؟ سپاس دایە گیان کە منت فێری زمانی گوڵان کرد و پێت وتم لە ژیان گەر ویستت ڕێز بگری لە کەسێک گوڵی بۆ بچێنە. سڵاو لە ئێوە و لە بینەرانتان. ئەمەی کە هێنامە سەر زمان بەشێک بوو لە پەیام و ئەو نامەی کە لە ڕێگای مناڵانی فینلەندی بەشداربوو لە پرۆژەی پەیامی پردی ئاشتی دەگات بە قوتابیانی گشت فینلەند و وڵاتانی جیران و لە کۆتایش وڵاتانی گشت جیهان. بیرۆکەی ئەم پرۆژەیە بیرۆکەی منە کە ساڵانێکی زۆرە لە دەستمدایە، بە ناوی جۆراوجۆر ئەم بیرۆکەیە ئیشی لەسەر کراوە، بە ناوی گوڵە فینلەندییەکانی دایکم، بە ناوی گوڵدانێک لە چەک، لە سی مانگی ئەمساڵەکانە بە هاوکاری شارەوانیەکان بە ناوی گوڵی ئاشتی و ئەمڕۆکانەش بە یارمەتی وەزیری پەروەردەی وڵاتی فینلەند لی ئاندرسۆن بە یارمەتی مامۆستای زانکۆیەکانی تامپرە و یوڤاسکولا تێیا واراما و. یوکا واراما مامۆستای قوتابخانە لە فیمی، ئێستا ئەم پرۆژەیە لە ناو قوتابخانەکانی فینلەند بەڕێوە دەچێتن، پەیامی ئەم پرۆژەیە. مەبەست لە پەیامەکە چییە؟ مەبەستت لەو پرۆژەیە چییە؟ دەتەوێت چ پەیامێک بگەیەنی؟ دیارە بەداخەوە ئێستا کوونەیەک دەبینین لە هەر شوێنێکی ئەم جیهانە دەنگی شەڕە، دەنگی ناخۆشییە و کوشتن و بریندارکردنە. جار و بار وا بیر دەکەینەوە کە ئەم مرۆڤانەی کە شەڕ ساز دەکەن بە باشی لە زمانی گوڵ، لە زمانی ئاشتی و ئارامی تێنەگەیشتوونە. ئەمە لە پرۆژەی پەیامی پردی ئاشتی دەمانهەوێ تۆی گوڵی ئاشتی لە دڵی مناڵان بچێنین بۆوەی کە مناڵان لە ئاشتی تێبگەن، مناڵان ڕێبەران و باوکانی داهاتووی وڵاتن، کاتێک دەتوانین دڵخۆش بین بە داهاتوویەکی ئارام کە مناڵهایەکن پەروەردە کردبێ کە لە واتای واشتی ئاشتی تێگەیشتبن. لە ناو ئەم پرۆژەیە ئەم مناڵانە پەیامێکیان پێیە بۆ گشت دایکانی جیهان، لەوێ سپاسی دایکان دەکەن کە ئەوانیان فێری زمانی گوڵان کردووە و هاوکاتیش داوایان لێدەکەن کە پێویستی زیاتریان بە ئاشتی و بە ئارامی هەیە و پێویستە گوڵ بچێندرێتن و جیهان هیندە تاقەتی شەڕ و ئاژاوە و خوێنی نییە. بە خۆشحاڵیەوە وەزارەتی پەروەردەی فینلەند لەگەڵ ئەم پرۆژەیە چەند وڵاتێک ڕۆیشتووە، لە ماوەی ڕابردوو لە شماڵی فینلەند دەستمان بەم پرۆژەیە کرد، لە شاری کێمی هاوسنووری هاپارانتا لە سوئێد، لە ناوەندێکی کولتووری ئەم پرۆژەیەمان دەست پێ کرد، لەوێوە چوو بۆ سوئێد ئەم پەیامە، لەوێوە گەیشتە نۆروێژ و چەند وڵاتێکی دیکانەش ڕۆیشتووە و ئیتر هەر مامۆستایەکی بیهەوێتن و پێوەندیم پێوە بکا، ئەم پرۆژەیە بە شێوەی پەیامێکی ئاشتی ئامادەیە لە هەمووی جیهان بڵاو بێتەوە. بەڵێ بەڕێز خوڕەم دەمەوێت پرسیارێکت لێ بکەم جەنابت وەکو دەرهێنەرێکی فیلمی بەڵگەییش کار دەکەی دەتوانی پێمان بڵێی چۆن دەتوانی بە ڕێگای هونەرەکەت ئەم پرۆژەیە زیاتر پەرە پێ بدەی؟ ئەوەی ڕاستی بێتن ئەم پرۆژەیە لە بواری جۆراوجۆر بە دژی شەڕ و بۆ پەڕەپێدان بە ئاشتی ئیشم پێکردووە لە جێگای جۆراوجۆر پێشانگای بڵێین فۆتۆم وێنەم کردوێتەوە بەم پرۆژەیە بە نیازم هەر ئەوەی کە ئەم ڕۆژانە و لە ڕابردوو کردوومە ماتریاڵی زۆرم بۆ کردوێتەوە کۆ کردوێتەوە بگرێت بکرێت بە فیلمێکی دۆکۆمنتاری ئەم بابەتە لە ناو ڕاگەیاندنەکانی فینلەند بە تێر و تەسەلی باسی لێ کرداوە بەڵام با باسی ئەم بەشە بکەین لە کوێ ئەم بیرۆکەیە سەری هەڵدا؟ یەکەم جار کە لە کوردستانەوە دایکم تۆگوڵی بۆ من نارد و لە فینلەندەوە من بۆ ئەوم نارد و و هاوکات هاوڕێیان لە ڕیا لە ڕانیە تۆگوڵە بەڕۆژەیان بۆ من نارد و لە هوردوک لاوە ئێمە بڵاومان دەکردەوە لە ڕێگای ئەم تۆگوڵانە وتووێژ لە نێوان کولتوورەکان دەستی پێ دەکرد. بیرم لەوە کردەوە بەڵێ بێگومان بە تایبەت لەم سەردەمە دەکرێت پردێک لە گوڵ، پردێک لە سروشت لە نێوان وڵاتان ساز بکرێتن و داهاتەکەشی ئارامی و ئاشتی و خۆشی و جوانی بێت. بەڵێ بەڵێ بەڕێز خوڕەم وەکو ئاماژەت پێکرد وتت هەوڵەدەن کە بۆ وڵاتانی تریش ئەم پرۆژەیە پەرە بسێنێ ئایا هیچ کارێکت کردووە کە ئەم پرۆژەیە لە هەرێمی کوردستانیش پەرە پێ بدەی؟ ئەوەی ڕاستی بێ من ساڵی 2021 کاتێک کە پێشانگای گوڵدانێک لە چەکم کردەوە لە هەڵەبجە بە دژی شەڕ تۆ گوڵی زۆرم لە لەگەڵە خۆم بردەوە هاوکاتیش هەڵگری نامەی شارەوانیەکی فینلەند بووم بۆ پارێزگاری هەولێر کە بەڵێ ئەمە پێشوازی دەکەین لە بیرۆکەی ڕەسوڵ خوڕەم ئەگەر ئێوە ئامادەنە با ئەمە لە دوو لایان باغێکی ئاشتی و دۆستایەتی بۆ یەکتر بکەینەوە. بەداخەوە لەمپەریان خستە سەر ڕێگا، ئەوان پێشوازیان لێ نەکرد، بەڵام دیارە ئوروپایەکان بە خۆشیەوە پێشوازیان لێ کردووتن و ڕۆژ لە گەڵ ڕۆژیش زیاتر لە گەشەکردندایە. بەشی خۆشی ئەم پرۆژەیە ئەوەیە من لە بەرامبەر وەزیری پەروەردەی وڵاتی فینلاند بەشێک لە پەیامی ئاشتی بە زمانی کوردی دەخوێنمەوە. زمانی کوردی چ زمانێک؟ ئەو زمانەی کە دونیا هێستاکونێ ئیحترافی پێ نەکردوە ئەو زمانەی کە هەیە و بڵێین قەبوڵی ناکەن ئەویش لە کەچ کاتێکدا لە کاتێکدا کە تورکیا گڤەگڤ بەرامبەر سوئێد و بڵێین فینلەند دەکاتن و ڕێک من لە بەرامبەر پەرلەمان و لە لای وەزیرێکی ئەم وڵاتە بە زمانی کوردی دەڵێم سپاس دایە گیان کە منت فێری زمانی گوڵان کرد و پێت وتم لە ژیان گەر ویستت ڕێز لە کەسێک بگری گوڵی بۆ بچێنە بە زمانی کوردی پەیامی خۆی تێدایە ئەم وەزیرە تێناگا بەڵام ئیتر بێگومان گرینگە بۆ ئەو کەسانەی کە بیری لێ دەکەنەوە. بەڵێ بەڕێز ڕەسوڵ خوڕەم دەرهێنەری فیلم و ڕۆژنامەوان زۆر سوپاست دەکەین کە لەگەڵماندا بووی. سوپاس بۆ. Di nav tepeserkirineke dijwar de li ser opozisyona siyasî û civaka sivîl li Rûsyayê piştî êrîşên wê yên dijî Ukraynayê bi hezaran kes ji wî welatî reviyan, di nav de jî gelek hunermend ku ew di karên xwe de bi giştî rexneyan li Serokê Rûsya Vladimir Putin dikin. Hin ji wan hunermendan niha li Finlandayê ne. Derênerî şano Mîxaîl Dornînkov û akter Aleksî Yondîkov herdûkiyan dujminî li mêjîneyî Kremlin in. Bo deyan sala karekanî herdûkiyan galtecarî bûwe بە حکومەتی ڕووسی و سەرۆکەکەی ڤلادمێر پوتن، هەروەها تاقیکردنەوەی پانتایەکانی ئازادی ڕادەربرین بووە لە ژێر چاودێریکردنی بەردەوامی دەوڵەتی ڕووسیدا. دوابەدوای داگیرکردنی ئۆکرانیا لەلایەن ڕووسیاوە، هەردوو ئەم هونەرمەندە لە ڕووسیا هەڵهاتن و پەناگەیەکی کاتیان لە ڕێکخراوی هونەرمەندانی لەبەر مەترسیدان لە هێلسنکی لە فینلەندا دەستکەوت. ئێمە ڕووسیامان بەجێهێشت بۆوەی نەبینە لایەنگری ئەو وڵاتەی جەنگی بەرپا کرد و بەو جۆرە دەنگ نەدەین. ئەگەر لە فینلەند بم دەتوانم قسە بکەم. دەبێت قسە بکەم و یارمەتی دەنگە ناڕەزایەکان لە ڕووسیا بدەم بۆ ئەوەی دەنگیان ببیسترێت چونکە ئەوە لە ڕووسیادا ئاستەمە. ناڕەزاییەکانی دژ بە جەنگ لە ڕووسیا دڕندانە سەرکوت کراون. دۆرنینکۆڤ دەڵێت پانتایی ئازادی ڕادەربڕین لە ڕووسیا نەماوە. یاسایەکی ڕانەگەیەندراو لە کۆمەڵگای ڕووسیادا هەیە کە دەڵێت ئەگەر تۆ لە وڵاتێکدا بوویت و لە جەنگدا بێت تۆ شتێک لە دژی بڵێیت واتای ئەوەیە تۆ خیانەت دەکەیت، هەر بۆیە دەست بەجێ بە توندی سزا دەدرێیت. دوابەدوای داگیرکردنی ئۆکرانیا، ئاکتەری لە دایکبووی ئۆکرانی ئالێکسی یودنیکۆڤ ئەویش لە مۆسکۆ هەڵهات و خێزانەکەی لەوێ بەجێهێشت. Боль и вину свою. هەست بە ئازار و تاوان دەکەم. ئایا من بە تەنیا دەتوانم چی بگۆڕم؟ هەر بۆیە هیچ بژاردەیەکی دیکەم جگە لە بەجێهێشتنی مۆسکو نەبوو. بەڵام من لێرە لە فنلەندا هەوڵ دەدەمەوە، کاتێک لە دەرەوەی ڕووسیە دەبیت، تو دەتوانیت ڕاستیەکان بڵێت. یودنیکۆڤ ناڕەزاییەکی لە دەرەوەی بەشی ڕووسی ڕێکخست لە میانەی ئەم دواییەی فستیڤاڵێکی هونەری لە ڤێنس لە ئیتالیا. یودنیکۆڤ دەڵێت داگیرکردنی ئۆکرانیا جەنگێکی هاوتەریبی لە نێو خۆی ڕووسیادا بەرپا کردووە. تاقمودەستەکانی ئەم ڕژیمە هەوڵدەدەن بە شیوەیەکی بێشەرمانە ئەم شیوازە بسەپێنن کە دەڵێت پوتن ڕوسیایە و ئەم شتانە بەبێ یەکتری نابێت و دەشڵین ئەمە جەنگێکە لە نێوان واقع و هەڵهاتندا و دەشڵێن ئەگەر بخوازێت ئەم جەنگە لە نیوان ڕاستی و نێوان ناڕاستیدایە. هەردوو هونەرمەند دۆرنینکۆڤ و یودنیکۆڤ لە نێو ئەو هونەرمەندانەدان ئەوانەی لە داگیرکردنی ئۆکرانیاوە لە ڕووسیا هەڵهاتوون بۆ ئەوەی ئازادییەکانیان بپارێزن، بەڵام لە پێناو درێژەدانیشە بە دەربڕینی ناڕەزاییەکان. بەلێ هیرۆ تشتێکی بالکێش میخائیل گوت vê raportê de ewa ku li welatên ku rejîmên wan totalîterin ku zordarin tu her tiştekî rexneyekî bikî eger ew welat li beraber welatekî di di şer de bê tu wekû xayîn hesab dibî. بەڵێ لە ماوەی داهاتووی بەرنامەکانماندا چەندین ڕاپۆرتی ترتان پێشکەش دەکرێت و لەوانەشدا ڕاپۆرتێکی تایبەت لەسەر سێ ژنی ئەفغانی کە خەڵاتێکیان پێ بەخشراوە، بەڵام پاش ئەو نابڕە. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. سێ سەرکردەیên jinên Efxanî vê hefteyê li Washingtona paytext xelata mafên mirovan Lantos a 2021 wergirtin. Lê ew dibêjin xelat nayê wê wateya ku karê wan bi dawî bûye. Bêhtir zanyarî di vê raportê de. خەڵاتەکە بەخشرایە فەوزیە ئەمینی، دادوەری پێشووی دادگای باڵای ئەفغانستان، ڕۆیا مەحبوب، خاوەنکارێکی تەکنەلۆژیا، خالیدە پۆپاڵ، یاریزانی تۆپی پێی ئەفغانی. لە خەڵاتەکەدا. دادوەرێکتان هەیە، خاوەنکارێکی تەکنۆلۆژیای باڵا و هەروەها وەرزشەوانێک، بێگومان هەریەکەیان بە شێوەیەکی سەرسوڕهێنەر و بە شێوازی جیاواز ڕێبەر بوون بۆ ژنانی ئەفغانستان. ڕۆیا مەحبوب خاوەن کارێکی تەکنۆلۆژیا و هاوبەشی دامەزرێنەری تیمی ڕۆبۆتیکی کچانی ئەفغانییە، داوا لە جیهان دەکات پشتگیری لە پەروەردەی کچان و ژنان لە ئەفغانستان بکرێت. زۆرێک لە کچان لە ئەفغانستان هێشتا دەرفەتیان نییە بە دوای خەونەکانیاندا بچن. لەو کاتەی کە تاڵیبان خوێندنی کچانی قەدەغە کردووە، لە ئەفغانستان 27 ملیۆن ئەفغانی خوار تەمەن 25 ساڵ هەیە کە ناتوانن مافەکانیان لە پەروەردە و دادپەروەری و ئازادی پشتگوێ بخەین. لەگەڵ گەڕانەوەی تاڵیبان بۆ سەر دەسەڵات لە ئەفغانستان لە مانگی هەشتی ساڵی 2021 دا، زۆرێک لە ڕێبەرانی ژنی ئەفغانستان لە وڵاتە هەڵاتن. بەشێک لەو ژنانەی لە دەسەڵاتی تاڵیبان لە ئەفغانستان ڕزگاریان بووە، بەڵێن دەدەن کە لە دەروەی وڵاتەوە لە کارکردن بۆ ژنانی ئەفغانستان بەردەوام بن. بە دڵنیایەوە پلانی کورت و درێژخایەنمان بۆیان هەیە لە ناوەوە و لە دەرەوەی وڵات بۆ باشترکردنی بارودۆخی ژیانیان. تاڵیبان بەربەستی سەختی بەسەر ژناندا سەپاندووە کە بریتین لە مافی خوێندن و کارکردن و گەشتکردنیان. تەنانەت لەم دواییانەدا تاڵیبان ڕایگەیاند کە ژنان لە ئەفغانستان پێویستە سەرتاپای خۆیان داپۆشن کاتێک دەچنە دەرەوەی ماڵەکانیان. حکومەتی ئۆکرانیا سۆفتوێرێک بەکاردەهێنێت بۆ پێناسەکردنی ئەو سەربازە ئۆکرانیانەی کە دەستگیر دەکرێن یان لە شەڕەکەدا دەکوژرێن. دەنگی ئەمریکا لەگەڵ سەرۆکی کۆمپانیایەکی سۆفتوێر و پۆلیسی نیشتیمانی ئۆکرانیا لەمبارەیەوە قسەی کردووە. کۆمپانیای کلیریڤیۆ ئەی ئای کە کۆمپانیایەکی ناسەرەوەی دەموچاوە، مشتومڕێکی زۆری هێناوەتە کایەوە کە ئەو داتابەیسانەی داوە بە ئۆکرانیا بەکاری بهێنێ کە بە بلیۆنەها داتای ئەمریکی تیایە و بەکاردێ بۆ ناسینەوەی سەربازە ڕووسەکان کە وێنەکانی لە فەیسبووک و پێگەی تری کۆمەڵایەتی لەنێویشیاندا پێگە کۆمەڵایەتیەکانی ڕووسیا هاوشێوەی ڤی کۆنتاکتی یان VK. لە ئەمریکا ئەم کۆمپانیایە مشتومڕی لەسەرە بە هۆکاری چۆنێتی بەدەستهێنانی وێنە و چۆنێتی بەکارهێنانی پرۆگرامەکانی، بەم دواییانەش وەک بەشێک لە ڕێکەوتنی دادگایی ڕەزامەندی دەربڕیوە لەسەر فرۆشتنی داتاکانی تەنها بە جێبەجێکەرانی یاسا. لە ئۆکرانیا بەرپرسان بۆ یەکەمجار ئەم سۆفتوێرەیان لەسەر دەموچاوی سەربازە کوژراوەکانی ڕووسیا تاقیکردەوە. لەناو پۆلیسی نیشتیمانی ئۆکرانیادا زیاتر لە پێنج بەشمان هەیە کە ناسەرەوەی دەموچاو بەکاردەهێنن، یەکێکە لەو ئامڕازە زۆر بەسوودانەی کە لە ئێستادا بەکاری دەهێنین و بەتەواوەتی کاردەکات. لەنێو تەمومژی شەڕدا ناسینەوەی دەموچاوی کەسەکان و دیاریکردنیان کارێکی زۆر گرنگە، سەربازێکی دوژمن، یان دیلێک، یاخود کەسێک تاڵانی کردووە یان سنوورە بەزێنێت. بەڵگەنامەکردنی تاوانەکانی جەنگ. حکومەتی ئۆکرانیا دەڵێت بە بەکارهێنانی سۆفتوێرێکی ناسەرەوەی دەموچاو یارمەتیدەرە بۆ ناسینەوەی ئەو کەسانە، لەگەڵ بەردەوامی وڵاتەکەیان لە شەڕی ڕووسیادا. ئاژانسەکانی حکومەتی ئۆکرانیا ئەو سۆفتوێرە ئەمریکییە بەکاردەهێنن کە لەلایەن ئەمریکاوە پێیان بەخشراوە، بە چەند چرکەیەک دەتوانن شوناسی سەربازە کوژراوە ڕووسییەکان بناسنەوە، ئەوانەی کوژراون یاخود لە وڵاتەکەدان. وێنەی دوو سەربازی کوژراوی ڕووسی هەبوون، یەکێکیان ناسنامەی هەبوو، ئەوی دیان نەیبوو، تەنها لە ڕێگەی وێنەی دەموچاویانەوە توانرا لاپەڕەکەیان لە تۆڕی کۆمەڵایەتی بدۆزرێتەوە، کە کەمێک شێواویش لە دەموچاویاندا هەبوو. هەندێک لە چاودێرانیش نیگەرانی خۆیان ڕاگەیاندووە. لە ماوەی یەک مانگی شەڕەکەدا ڕووسەکان ڕایانگەیاند کە درۆ دەکەین و کوڕەکەیان لە مەشقدایە و بەشداری شەڕی نەکردووە لە ئۆکرانیا، لەم حاڵەتانەدا کلیڤیۆ ئەی ئای باشترین چارەسەری بە خەڵکی ڕووسیا پێشکەش کردووە بە کەسوکاری سەربازەکان. ئەو مۆدێلەی کلیرڤیو ئەی ئای کاری بۆ دەکات کە وێنەی دەموچاوی تۆ دەبات کە داتناوە یاخود لە ئەلبومێکی وێنەکانت لە ئەنتەرنێتە یاخود هەر پێگەیەکی تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ مەبەستێکی تایبەت داتناوە دوور لەوەی وەکو چەکێک لەسەر شانۆی شەڕەکە بەکاردەهێندرێت. زۆرێک لە رەخنەگرانی کۆمپانیا ئەمریکییەکە هاوتای هێری کە داکۆکیکارێکی لە سنووردانان بۆ تەکنەلۆژیا، بۆ ئەوانەش کە لەو جەنگەوە گیرۆدەن، ئەم سۆفتوێرە وا تەماشا ئەکەن یارمەتیدەر بووە. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا بۆ راپۆرتی جولی تابۆ VOA News. پرۆژەیەکە ئاڤاکردنا خانیان لە ناوچەیە سیتەک یا پارێزگەها سلێمانییە کو ئەڤ بوو 13 ساڵن 98% تەمام بوویە و تەنێ خزمەت مانە کو بێنە جێبەجێکردن لێ دەست ژێ هاتیە بەردان و پرانیا وێ نها وێران بوویە. پەیامنێرا me li wir raportek amade kiriye. پرۆژەیەکی نیشتەجێبوونە لە ناحیەی سیتەکی سەر بە پارێزگای سلێمانی، سیانزە ساڵە 98% ی پرۆژەکە تەواو بووە و. تەنیا خزمەتگوزاری ماوە بۆی جێبەجێ بکرێت، بەڵام بە تەواونەکراوی ڕاگیراوە و ئێستا زۆربەی بەشەکانی بەرەو لەناوچوون و وێرانبوون دەچێت. مۆڵەت بە 210 هەزار یەکەی نیشتەجێبوون دراوە لە هەرێمی کوردستانا، بەڵام لە بەرامبەرا نەتوانن ئەو قەیرانە چارەسەر کەن. بۆچی؟ چونکە ئەو پڕۆژانەی کە دروست کراون بەشی هەرە زۆری بۆ کەسانی دەوڵەمەن و با بڵێین وەسەت و سەروو وەسەت بووە. خەڵکی کرێنشینی کەمدەرامەت سوودی لێ نەبینن. لەگەڵ ئەوەی کرێنشینان و خەڵکی کەمدەرامەت هیوای زۆریان لەسەر ئەم پرۆژەیە هەڵچنیوە و لێ تەواونەکردن و خەمساردی حکوومەت وای کردووە بێ هیوا ببن و دۆخی ژیانیشیان ڕۆژ بە ڕۆژ بەرەو خراپتر بچێت. وەزع ئەبێ چۆن بێت مەرگەساتە معاش نییە بۆ نانەڕۆی ئاو نییە بۆ ئاوەڕۆی نان نییە کارەبا مۆلیدە کرێچی جارێ ئەوەی کە نەخۆشی هەبێ معاشەکەش بەو شێوەیە بەڵام مەرگەساتە. من بەڕای من ڕچاو لەگەڵ کەن و هەرچی کرێنشینە تێکەوێ هەرچی هەژارە تێنیشێ ڕۆژ بە ڕۆژ ژیانیان قورس ئەبێ. ئەم پرۆژەی سیتەک لەگەڵ پرۆژەکانی زڕگوێز و کەڵەوانان تەرخان کراون بۆ کرێنشینانی سنووری سلێمانی، کۆی گشتی هەرسێ پرۆژەکەش لە 4226 یەکە پێکهاتوون. لە سەتا 95 بۆ لە سەتا سەتی پڕۆژەکان تەواو بووە، خزمەتگوزاریی ماوە. ئەی خێرە تۆ لەناو سیتەکە دوکان و بازاڕ و هەموو شتێک هەیە بۆچی یانی بۆ ئەو دوکان و بازاڕ و مەتعەمەکان ئاو و کارەبا و ئاوەڕۆ هەیە بۆچی بۆ ئەم ماڵە فەقیرانە نییە؟ لە هەرێمی کوردستان زیاتر لە 250 هەزار کرێنشین هەیە، لە بەرامبەردا 210 هەزار یەکەی نیشتەجێبوونیش دروستکراون، لە کۆی سەرجەم پرۆژە نیشتەجێبوونەکانی سلێمانیش تەنها 564 یەکە بێ پێدانی پێشەکی تەرخانکراون بۆ کرێنشینان، کە ئەوەش دەکاتە 0.26% ی سەرجەم یەکەکانی نیشتەجێبوون لە پارێزگاکە. ئامارەکان پێمان دەڵێن، لەگەڵ زیادبوونی ژمارەی یەکەکانی نیشتەجێبوون، ژمارەی کرێنشینانیش ڕوو لە زیادبوونە. پڕۆژەی سیتەک و زڕگوێز هەموو مانگێک یەک ملیار دیناری بۆ تەرخان ئەکرا لە ڕێگەی با بڵێین بانقی هەرێم لە سلێمانیەوە و زۆر بە باشی پرۆژەکە خزمەتگوزاریەکانی کەوتەوە ئیش لە نۆ مانگ بەردەوام هەموو مانگێک یەک ملیاری بۆ سەرف کراوە هەرچەندە بەڵێندەر زۆر لەوە زیاتری سەرفە کرد یعنی مانگی وا هەبوو دوو ملیاریشی سەرف کردووە بەس ئێمە ملیارێکمان بە نەقدی ئەیایە ملیارێکیشی بە چەک زۆر باش بەرەو پێش چوو. بەڵام جێگری بەڕێوەبەری گشتی وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێبوون لە سلێمانی هۆکاری ڕاگرتنی پرۆژەکان دەگێڕێتەوە بۆ ڕاگرتنی دابین نەکردنی بودجە لەلایەن کابینەی نوێی حکوومەتی هەرێمەوە، ئەمەش لە کاتێکدایە مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێم لە دەی مانگی پێنجی ئەمساڵ پرۆژەیەکی نوێی بۆ دروستکردنی 20,000 یەکەی نیشتەجێبوون ڕاگەیاند. لەگەڵ هاتنی کابینەی نوێ نوێی حکوومەتی هەرێم کە دەستی پێکرد، ئەو بڕە پارەی کە مانگانە بۆ ئەو پرۆژە و چەندین پرۆژەی تریش دابین کرابوو، هەمووی ڕایگیرا واتە دووبارە. ڕەبتی بە ململانێی کابینەکانەوە هەیە؟ نا، مەسەلە بە بە سیاسەتی کابینەکانەوە هەیە. پێویستە کا بە تەریب لە یەک کاتا هەم ئەوە ئیعلان بکا، هەم لە عەین کاتا پارەیەکی ساڵانە دابین بکا بۆ تەواوکردنی ئەم پرۆژانە. ئەگەر ئەمەی بکا، ئەو 20 هەزارەش تەواوە بێ، ئەوەی کە لە سنووری سلێمانیش هەیە کە نزیکەی 6000 پرۆژەیە، 5900 و ئەوەنگەیە، بتوانێت تەواو بکا، خۆی هەنگاوێکی زۆر گەورەیە، یەنی ڕێژەیەکی زۆر بەرچاو لە کەمدەرامەد و خەڵکی کرێنشین ئەتوانێت سوود لەم پرۆژانە وەربگرێت. لە ئێستادا خەڵکی کەمدەرامەتی شار چاوەڕوانی حکوومەتی هەرێمن هەنگاوی جددی بنێت بۆ جێبەجێکردنی پرۆژەکانی نیشتەجێبوون، هەتا بەشێک لە مەینەتییەکانیان بەهۆی خراپی باری ئابوورییەوە کەم ببێتەوە. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی. شاژنە ئێلیزابێت ڕۆژی دووشەممە گەشتێکی بۆ باخچەیەکی بەناوبانگی چێڵسای کرد، شاژنە ئێلیزابێت لەوێ لەگەڵ باخەوانەکان کۆبۆوە و سەرسام بوو بەو نمایش و گوڵە جیاوازانەی کە لەو باخچە بەناوبانگەی جیهاندا نمایش کرابوون. ئەو بە ئۆتۆمبێلە شاهانەکەی بەنێو باخچەکەدا دەسوڕایەوە، شاژنی تەمەن 96 ساڵ بە شێوەیەکی گشتی بە پێ بەنێو باخچەکان و نەخۆشخانە شاهانەکاندا دەڕوات، بەڵام ئەمجارە بە ئۆتۆمبێلێکی تایبەت بوو. بەڵێ ساڵحەوە بینیمانە ئۆتۆمبیلە بە تایبەتی بۆی دروست کرابوو بۆ ئەوەی بتوانێ یانی بە ئاسانی هاتوچۆ بکات بە نێو ئەو شوێنانەی کە دەخوازێت. بەرێ ڕاستە تشتێکی بەڵک ئەوە یانی خودی تەمەنن کورد لە وڵات ژی دڤێ لە تشتن وها تەماشە کن و ژێ سوودێ وەرگرم کو یەک di پاییزا عەمرê xwe de jî dikare sûdê ji jiyanê bigire. Ne tenê nexweşî hene, di wê emrî de jî xweşî heye, gul hene û geryan jî hene. دەتوانی چێژ لە خۆشیەکان ببینی. Bînerê hêja Kurd Connection li vir dawî hat, her bimînin di nav xêr û xweşiyê de. کاتێکی خۆش هەر شاد بن.